ئای زۆر زار لە خۆم دەپرسم بۆچێ خۆت ماندوو دەکەی، کەی نەبیر دەکەیتەوە چاو لە ڕابردوو دەکەی، هەتا کەی دۆستایەتی کەسانی دوو ڕوو دەکەی، بۆ لە خەڵکی دوور نابی ساتێ خۆت ئاسوو دەکەی، ماندوو بوونت بەلاشە هەرچەند هات و چوو دەکەی، ژیانت بە خەم ڕۆی چی لە داهاتوو دەکەی، خۆت فەوتان بۆ دۆستانت چی بوو کەلک و سوو دەکەی، زۆر عەیفە دۆستایەتی خەڵکی بێ ئابڕوو دەکەی، سۆرانی مام ڕەحمانی لێرە نیە وجوو دەکەی، لەو زیندانەی ئازاد بێ عاسڵ بێ مەقسوو دەکەی، عاسڵ بێ مەقسوو دەکەی. ئای نازانم لەو دنیای دڵم بەسی شادەبێ، ئەو کاتانەی دڵتەنگ بم غەمباریم بێ ڕادەبێ، حەز دەکەم بە تەنیا بم هاوڕێم پێشی بادەبێ، خۆش بە حاڵی ئەو شێتەی لە شەقام و جادەبێ، خەڵکی زوڵمت لێ دەکەن دڵت ساف و سادەبێ، نەفرەت لە دۆستی دووڕ و خەڵکی حەرام زادەبێ، خوایە شێ خیانەتکارە لە ژیانی بادەبێ، ئینسان دەبێ مەرد بێتن خاوەنی ئیراع دەبێ، لە پێناوی دۆستەکەی بۆ مردن ئامادەبێ، بۆ خاڵە ئەلەندی دڵی بەسی شادەبێ، هیچ کەسێکم نەدیوە وەک ڕێوینی سادەبێ، بۆ سۆران خۆرانی حەتمەن تۆم لە یادەبێ، قوربانی شاهینی بی هەرچی ماڵ و مادەبێ، قوربانی شاهینی بی هەرچی ماڵ و مادەبێ. ئای دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتە، نەبرم سەر دەنێمەوە ئیتر کاتی وەسیەتە، شێوە خوا مازیاخی لە مەرجی خۆی بێمنەتە، باکم بە مردن نییە من ویژدانم ڕاحەتە، هەموو شتێک لە دنیا هەر نسیب و قسمەتە، ئەو دنیایم لەبەر چاو چەند هیچ و بێ قیمەتە، هەر دۆستەکانی خۆم لێم دەبن بە زەرگەتە، حەز دەکەم بەرامبەرم دڵیان پڕ عەسادەتە، بەعزێ کەس لە ژیانی من دەرد و بەڵا و عیرەتە، لەسەر هیچ و خۆڕایی دڵی بە مستەغڵەتە، ڕقم لە خەڵکی دووڕ و لە کەسی بێ سیفەتە، شوکرانەی خودای دەکەم من نیتم ئەو سوخەتە، سۆرانی مام ڕەحمانی ئەو دانیشتنە تایبەتە، بۆ شاهین عەلاقی بەسام و بە هەیبەتە، بۆ کاک ئەحمەد یاسینی تا زیندانی مەحەتە، کاک سەیوانی تەقتەقی ماشەڵڵا بلیمەتە، حەمەی وەستا بەختیاری ئەو خوایە لێی بەدوورکە هەرچی بەڵای نەگبەتە، حەمەی وەستا بەختیاری ئەو گۆرانیە تایبەتە، یوسفی نواتونۆی ئەو کوڕە بە هەیبەتە، بەندی نەبیل تاتۆیە بەندەی وا لە خزمەتە، شادی ڕێبین خۆشناوی ئیشەڵڵە سەلامەتە، ئەلەندی بێراوەی هەر سەر بە خۆی حکومەتە، هەر سەر بە خۆی حکومەتە، ئەو شۆ لێرە دەعوەتە. ئای تازیە بار و ڕەشپۆشم دوور لە شادی و گۆڤەندم، غەمبار و پەرێشانم خۆشیەکانیان لێ سەندم، لە ژووری تەنهایمدا هەر دەڵێی کۆت و بەندم، بە نەفرەت بن لەوانەی بەرگی شادیان داکەندم، هەر دۆستەکانی خۆم بوون گۆڕیان بۆ هەڵدەکەندم، لە سایەی دۆستەکانم دایمە ڕوو لە خەرەندم، سوێند بێ هەتاکو مردن بە تەنیایم پابەندم، سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم خۆم دەناسم بە چەندم، جێ نادەم بە پارە و پوول من بە دڵ دەوڵەمەندم، بۆ ڕێبین خۆشناوی بۆ برای مەرد و ڕەندم. پێراوەی لێرەنا سوکای کاکە ئەلەندم شادی مەنسوور خۆشناوی دەیڵم گۆرانی و بەندم بۆ خۆشناو خۆشناوی با حەقیقەت پابەندم ڕەیانی عازی مەحموود ناڵێم لەوی دڵمەندم بۆ سۆران خۆرانی بۆ برای مەرد و ڕەندم سۆرانی مام ڕەحمانی بۆ برای مەرد و ڕەندم. ئای لە دەست خەمی زەمانەی دایمە مات و دڵتەنگم واز دەکەم قوربانی دەستی خەڵکی دەبەنگم ئەوەی خەڵکی نایزانێ ئەمن تێیدا پێشەنگم هەر دۆستەکانی خۆمن لە ژیان دەبنە ئاستەنگم دەیانەوێ سیم هەبێ دەری بێنن لە چنگم بەرامبەر خەڵکی نامەرد هەردەم دلێرە دەنگم بە نامەردان بزانن ئەمن ئەوها ئێسەنگم سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم دایما ئامادەی جەنگم لەوەتەی خۆم دەناسم عەشقی تاخم و تفەنگم من مەردی ڕۆژی تاڵم کوڕی شەوی درەنگم من کوڕی سەرما و گەرما و شێری شەو و گەزەنگم هاوشێوەی دار بەڕووی بەکسە بایەک نالەنگم لە خۆڕا شەپۆڵ دەدەم لە شێوەی دەریای مەنگم بۆ هەمووان دەسەلمێنم ئازا و مەرد و چەلەنگم بەو زۆرەی فێرکرایمە لە مێژوو لە فەرهەنگم سۆرانی مام ڕەحمانی دەبێ هەڵبێنین دەنگم بەسلامەتێ شاینی برای ئازا و بەسەنگم شادی ئەحمەد یاسینی پایەدار بێ خوایە وا هەست ناکەم دڵتەنگم بۆ سۆران عەمبەری دەبێ هەڵبێنم دەنگم شادی سۆران عەمبەری ئەو شۆکە لە ئاهەنگم دەشتی مەحرەز ڕۆیاڵی دۆستی پیاوی سەلەنگم بۆ محەممەد عەتوانی برای ئازا و بەسەنگم برای ئازا و بەسەنگم. ئای یاخی بۆ تەواو نابێ خەم و دەردی بێ ڕادەدەم ئای تاکەی دەبێ قوربانی ئەو دڵە ساف و سادەدەم ئای ڕۆین پشتیان تێکردم خۆشی شاد و سادەت حەز دەکەم وەکو سۆفی خەریک بم بە عیبادەت بەجارێک بێ ئومێد بووم لە دنیای پڕ ئەسعادەت شکاندنی یەکتری لێرە بووە بە عادەت هەر دۆستەکانی خۆتن لێن دەشێنن ئیرادەت نەکەی پشتت ببەستی بە خزم و خانەوادەت هەموو چاویان بڕیتە سەروەت و ماڵ و مادەت بە ئاواتی مردنتن بمری و تەواو بێوادەت سۆرانی مام ڕەحمانی سڵاو لەو دڵە سادەت بۆ سەیوان تەقتەقی زانم چۆنە ئیفادەت ئەمەی وەستا بەختیاری بۆ خۆت و خانەوادەت یوسفی نۆهەت و نۆی هەر بەرز بێ ئیرادەت شادی نەبیل تاتۆیە بە دوور بی لە عەسادەت مەنسوور خۆشناو لێرەیە سڵاو لەو دڵە سادەت بۆ خۆشناو خۆشناوی زانم چۆنە ئیفادەت ڕەیانی حاجی مەحموود بە دوور بی لە عەسادەت بەندەی ڕێبین خۆشناوی بە دوور بی لە عەسادەت. ئایا دەورانی ئەوەی ئەوڕۆ دەیناسی سبەی لێی پەشیمانی دۆستاتی زۆر کەسم کرد پەشیمانم نەمزانی نەفرەت دەکەم لەو دۆستەی نزم لە من بڕوانی لەو کەیف و سەفای خۆی من بکاتە قوربانی نەسیحەت بۆ دۆستانم لە تولی زیندەگانی ئەوەی کە دۆست پێت دەکا دوژمنەکەت ناتوانی ڕووڕەشی بۆ ئەو کەسەی بە چاک ناگەڕێ زمانی. قەت لە مەردان ناوەشێ ماستاو سیو لەبلەبانی. هەتا ئەو ڕۆژەی دەمرم دەم بە گۆڕستانی، ئاشا سەرم شۆڕ ناکەم لە پێناو پاروەک نانی. بە دەست و قامشی خۆموە سیمات بێتە ژیرفانی، تا ئامانجی مامی سۆڵ ناکاتن مەیدانی. تا ئەو ڕۆژەی دەکوژرێم وەشی کاوە گەرمیانی، یان وەک ویداد حوسێنی وەشی سەردەشت عوسمانی، یان وەک شەهید مورادی لەگەڵ چەند پاسەوانی، وەک شەهیدا و کارزافی، یان وەک ئامانج بابانی، یان وەک فرسەت مەلەکی و وەک جوان ڕۆ باڵەبانی، وەک نیاز دەرگەڵەی و وەک مەلا ڕەمەزانی. دوحای بەخێرم بۆ بکە شێخ ئەحمەد کاریتانی، دەترسێم زیندانی بکەن وەشی شێروان شێروانی، یانە دەربەدەرم کەن وەشی زانکۆ بڕهانی. 130 ساڵ عومرم بی وەشی عەلی خەندانی، ئاخیرم هەر مردنە وەک جەلال تاڵەبانی. خوایە کەس زەلیل نەبێ وەشی جەبار فەرمانی، با بە سەربەرزی بمرم وەشی کاک نێو شێروانی. فەرماندەی سەربازینم وەک کاک مەنسوور بارزانی، لاهوری شێخ جەنگینم بیکەم بەربەرەکانی. ڕووبەڕووی دوژمنانم دەبمە مەزلوم کۆبانی، شاسوار عەبدولواحیدنم هەم بێ گوندی ئەڵمانی. گەر وەک عەژی ئەمینی یاخی بم لە سلێمانی، دەربەدەری شارم وەک هەژار مخوریانی، یانە وەک سەرۆک ئاپۆی دەوڵەت بم کا زیندانی. بۆ کوردستان شەهیدم وەشی حەسەن کوێستانی، شەهید بوون شانازیە لە پێناو کوردستانی. ژیان مردنی لە دوایە جێی دێڵی بە ئاسانی، دڵ بە دونیا مەبەستە بێوەفایە دەورانی. هەر بینیت ڕۆژێک مردی بەجێ مای لە کاروانی، زۆرمان دیت شەوان خەوتن هەڵنەستان بۆ بەیانی. مردن دێت و جێ نادا بە پیری و بە جەوانی، ناپرسێ لە سەروەت و پارە و ماڵ و سامانی. هەر مردنە لێک دەکا هەزاران دۆستی ژیانی، خۆزگە بخوازاوەی ئاسوودەیە ویژدانی. هاوار لەو ڕۆژەی دەمری لوول دەدرێی لە بەتانی، لاشەیەکی بێژیانی بێ ئەست و بێ زمانی. ئەو کات تێدەگەی لەوەی چی بووی لە دنیای فانی، خودا لەمەی نەستێنی سۆرانی مام ڕەحمانی. ئیشەڵڵا ئازاد دەبی بە سووشی و بە ئاسانی، بۆ شاهین عەلاقی وەسلامەتێ سەیوانی. شادی ئەحمەد یاسینی هەروا دەبێ گۆرانی، هەمەی وەستا بەخیاری مەردی و لە مەردەکانی. یوسفی نواتونۆی نەبیلم بە مەرزانی، بۆ ڕێبین خۆشناوی خاڵە ئەلەند لە شانی. ئەلەند دێراوەی هەروا دەبێ گۆرانی، مەسوور خۆشناو لێرەیە دووبارە بۆ ڕێیانی. بۆ خۆشناو خۆشناوی دوایە نەڵێی نەیزانی، دەشتی مەحرەز ڕۆیاڵی ئەو هاتووە بە میوانی. خودا لێشیان نەستێنی لەگەڵ محەممەد عەتوانی، لەگەڵ محەممەد عەتوانی.